دەستپێکی وەرزی گەرما و گوشار بۆ سەر ژنان بە بیانووی بەدحیجابی. هەموو ساڵێک بە دەستپێکردنی وەرزی هاوین حیجاب و بەدحیجابی ژنان دەبێتە بابەتی ڕۆژی ئاخوند و هێزە سەرکوتگەرەکان و لاشەقام و کۆڵان و گەڕەکەکاندا بە ناوی بەرەنگاربوونەوە لەگەڵ بێحیجابی و بەدحیجابی مزاحمەت بۆ ژنان و کچان بە شدەتی هەرچی زیاترەوە دەست پێدەکاتەوە. هێزەکانی ڕژیم ئەم ساڵیش مەئموریەتیان پێدراوە تا ئەم ئەمەلیاتە دژبەژنە بەکردەوە دەربێنن. بەم ئامانجە ئۆرگانە حکوومەتیەکانی پەیوەندیدار بەسیج کراون تا بە ناوی ئەمنیەتی ئەخلاقیەوە وێڕای ئازاردانی ژنان سەرجەم کۆمەڵگەش چاوترسێن بکەن. سەرۆکی پۆلیسی ئەمنیەتی ئەخلاقی تاران وتوێتی تەرحی بەرخورد لەگەڵ بەدپوششی و کەشفی حیجابی سەرنشینی ماشینەکان لا جادەگەورەکانی ئاستی شاری تاراندا چەند ڕۆژە دەستی پێکردووە. بەپێی بینراوەکان پۆلیسی تارانی گەورە با دامەزراندنی گەشتەکانی ئەمنیەتی ئەخلاقی لەسەر جادەکان حوزوریان هەیە و لەگەڵ کەسانی بەدپوششدا بەرخوردی جیدی دەکەن. بۆ ئیجرای ئەم تەرحە دەستگا تەبلیغیەکانی ڕژیم لا سدا و سیماوە گرتوێتی تا ڕۆژنامەکانی بەیانی و ئێوارە و تا تریبونەکانی نوێژی هەینی ئامادەکراون تا شەیپوری دژی بەدحیجابی لێبدەن و ڕێگای هێرشی هێزە سەرکوتگەرەکان خۆش بکەن. دەستگای قەزاییش ئامادەکراوە تا پشتیوانی لەو جەنایەتە بکات کە لەلایەن ئەم هێزانەوە لا خیابانەکاندا دەکرێن. توندبوونەوەی گوشار بۆ سەر ژنان بە بیانووی بەدحیجابی ئەگەرچی ڕیشەی لا ئیدئۆلۆژی و باوەڕی ئەم ڕژیمەدایە، بەڵام لەمڕۆدا ئاساسەن وەک شگردێکی سیاسی نەک تەنیا لە دژی ژنان بەڵکو لە دژی سەرجەم کۆمەڵگا بەکاردەهێنرێت. کێشمەکێش لەسەر حیجابی ژنان لە هەردوو لاوە هەم لەلایەن ڕژیم و هەم لەلایەن جەماوەری ژنانەوە نەبەردێکەکە ئاست و ئەنگیزەکانی لە خودی بابەتەکە واوەترە. مەسەلەی حیجاب لەلایەن ڕژیمەوە ئامرازێکە بۆ هێزنواندن لەسەر شەقامەکان، توندبوونەوەی فەزای ئیختناق و سەرکوت، چاوترسێنکردنی سەرجەم کۆمەڵگە و لەلایەن ژنانیشەوە نەبەردی ئیرادەیە. هەوڵێکی نمادینە بۆ دەرچوون لە پێگەی پڕلەسووکایەتی و ژێردەستەیی کە ئەم ڕژیمە بەسەر ئەوانیدا سەپاندووە. لاڕوانگەی جەماوەری خەڵک بەتایبەت ژنانەوە داسەپاندنی حیجاب ڕێگایەکە بۆ پێشێلکردنی سەرەتاییترین مافە ئینسانیەکانی نیوەی کۆمەڵگە، ئامرازێکە بۆ دیسان بەرهەمهێنانەوە و پەرەپێدانی فەرهەنگی پیاوسالاری، ڕێگایەکە بۆ خانەنشینکردنی تەیفێکی بەرین لە ژنان، بیانوویەکە بۆ هێرش بۆ سەر سێکۆلاریزم، وەسیلەیەکە بۆ چەوسانەوەی توندتری کرێکاران، هەوڵێکە بۆ بێبەشکردنی کۆمەڵگە لا خەلاقیەت و لێوەشاوەیی و ئێستعدادەکانی نیوەی جەمعیەتی کۆمەڵگە و لە کۆتاییدا ئامرازێکی سیاسیە بۆ دروستکردنی کەشوهەوای ئیختناق و سەرکوت و لا بارودۆخی ئەمڕۆدا سەرپۆشێکە بۆ بەلاڕێدا بردنی زەینی خەڵک لەسەر کێشمەکێشە دەروونیەکان و گەورەبوونەوەی کلێنی ناکۆکیەکان و شارنەوەی قوڵایی ئیختلاف و قەیرانە حکوومەتیەکان. گۆمانی تێدانیەکە کۆماری ئیسلامی ناتوانێت بەم شگردانە هەم ئاستی کرداری دژبەژنی پەرەپێ بدات و هەم بە ناوی بەرەنگاربوونەوەی بێحیجابی و بەدحیجابی فەزای کۆمەڵگا خەفەتر بکات و هەم با توندکردنەوەی ئیختناق لا کۆمەڵگەدا ناکۆکی و کلێنە دەروونیەکانی پەردەپۆش بکات. کۆماری ئیسلامی با ئیجراکردنی ئەم جۆرە تەرحانە تەنانەت ناتوانێت حیجاب بۆ هەمیشە لەم ئاستەشدا داسەپێنێت. خۆڕاگری ژنان لەم مەیدانەدا تاشکسپێهێنانی بەتەواوەتی سیاسەتی داسەپاندنی حیجاب بەسەر ژناندا درێژەی دەبێت و نەتەنیا ئەم تەرحە نوێیە بەڵکو باقی تەرحە سەرکوتگەرانەکانی ڕژیم ئاکامێکی بێجگە لاشکست و ڕسوایی بەدواوە نابێت. ژنانی ئێران لە ماوەی ئەم سێدەیەی دواییدا لە پاڵچینی کرێکاردا زۆرترین زەخت و گوشاریان لەلایەن ڕژیمەوە بەسەر داسەپاوە. کۆماری ئیسلامی زۆری هەوڵدا تا وێڕای بەکارهێنانی شگردی سەرکوتی ڕاستەوخۆ با پشتبەستن با باوەڕە مەسەبیەکان ستەم بۆ سەر ژنان دەرونی بکاتەوە و ئەوان وادار بکات تا بە مەوقعیەتی ژێردەستەیی خۆیان رازی بن.
بلام نتنیا لم کاری دا سرکوتو نبو بلکو برکانی قینو توری اوانشی تقاندوا اوی که لمرو دا لمیدان خباتی سیاسی و کوملایتی ایران دا لباری حضوری برینی جنان و دیبینین تنیا بشی کیچ کولا لو شپولا برینو خروشاوی که لریدایا وشیار یکی کوملایتی برز باور بخوایی یکی بهیزو سرسختی و لیبراو یکی کمیونا لابزوتنوی رزگاری جنان دا لیران لحالی شکل گرتن دایا ام بزوتنویا لپال بزوتنوی کریکاری دا یکی لا کولا که سرکی کانی شورشی دا هاتو دا بیت لیران او شورشی که لهر هنگاوی که برو پیشونی دا یکی لا پای کانی استمکیشی جنان دروخینید.